سلاوی خوای گەورەتان لەبێت ئازیزان و خۆشەویستانی خواردن خۆشی ئەژین داود لەگەڵتاندام بە ئامادەکردنی قیمەک کە دەکرێت هەروەها بکرێتە لەفا بەبێ ئەوە هیچ شتێکی لێ بکرێت، دەکرێت بکرێتە شێخ مەحشی، دەکرێت بکرێتە هەموو جۆرەکانی کوبە و گفتە. پرسیارێکی زۆر زۆر ڕۆژانە لێم دەکرێت لەسەر هۆکاری هەڵوەشانەوەی بە تایبەتی کوبە و گفتەکان بە قیمە هۆکارەکەی چیە خۆشەویستان. من لەم بابەتەدا بە کورتی و چارەسەرێک لە بۆ هۆکارەکەی پیشانتان دەدەم. فەرمووی لەگەڵم دابن لە بۆ هەنگاوی دروستکردنەوە و زانیاریەکە. حەسەب ئەوەی کە پێویستە ئەوەندە پیازە قورت دەکەی، ئەگەر پێت خۆش بوو تیژ بیت ئەوە بیبەرێکی تیژیشی تێ دەکەی. لە زەیتەکی زۆر زۆر کەم سۆر دەکرێتەوە زۆر بە کەمی پیازەکە. قیمەی تێ دەکەم، قیمەکە بەردەوام دەبی تێجی بدەی لەسەر ئاگر، ئاگرەکەی با زۆر نەبیت. مەهێلە ببیتە سەرک سەرە قیمەکە، بەردەوام تێژی بدە و بیشچێنە لە بۆ بەهاراتەکان. خێ بیبەری ڕەش سەبع بەهارات بۆنی زۆر زۆر خۆش دەکاتام و لەزەتی زۆر زۆر خۆش دەکات، یان هەر بەهاراتێک خۆت بێت خۆشە ئەوەی تێ بکەی. ئەگەر حەزت لێ بوو ئەو شتەی کە دروستی دەکەی کەرەوزی تێدا بی لێرەدا کەمێک پەنبەیی ما گۆشتەکە کەرەوزەکەشی تێ بکەیە تاوەکو سۆر دەبیتەوە. بەڵام مەهێلە ڕەق ببیت دوای ئەوە لەسەر ئاگر لای بدا. کشمیش دەکرێت تێ بکرێتێ، دەکرێت باوی، دەکرێت جوزی تێ بکرێتێ خۆشەویستان. حەسەب ئەوەی کە خۆت حەزت لێ، خێزانەکەت حەزی لێیە. کاتێک کە لەسەر ئاگر لای دەدەیت تەڕاییەکی هەیە، زەیتاوێکی زۆری هەیە، زۆر زۆر پێویستە ئەو زەیتاوەی لێ جوایز بکەیەوە. ئەو زەیتاوە دەبێتە هۆکارێک کە کوبەکەت کفتەکەت هەڵبوەشێتەوە. دوێ دەبی بە هەموو جۆرێک ئەو زەیتاوەی لێ بگیرێت و لەگەڵەوەشدا قیمەکە دەبی تەواو دابنرێت و تەواو سارد بیتەوە. ئەو جە بکرێتە کوبەکە و بکرێتە کفتەکە بۆی بە هیچ جۆرێک لێت هەڵنەوەشێت. هیوادارم سودێکم پێتان گەیاند بێت خۆشەویستان. تا بینینی وێنەی تاقیکردنەوەکانتان بە خوای گەورە دەتان سپێرم. خواتان لەگەڵ، خواحافیز.